لیست از لجنشی بالا پیکاتو که پیکاتو لب ریوبری ویترنری دکتر مامندو بر ریوبری سامانی آجرلو بر ریوبری آسایشی بازگان و بر ریوبری نوینری آسایشی آبوري و بر نوینری تاودی نوینری پارسگاری هولیر لذت سرپرستی تا پارسگاری هولیر بنوینریاتی امن که بنوینریاتی وان قصد کم و کو بر ریوبری تاودی بازگانی هولیر لێژنەکەمان پێکێنە چەند ڕۆژ ئامادەز بەکار بوونێ لێژنەکانمان بەڕاستی سەردانی زۆربەی پرۆژەکانی هێلکەی هەولێرمان کرد لە پاشان سەردانی کۆگا و مۆڵ و مارکێتەکانیشمان کرد بۆ ئەوەی بگەینێ میکانیزمێکی گونجاو بدۆزینەوە بتوانی هێلکە بە نرخێکی گونجاو بگاتە دەست هاوڵاتیان ئێستاش ئەمە پێکهاتین لەگەڵ خاوەن پرۆژەکان هێلکە بگەینە ناو مۆڵەکان بگاتە دەست هاوڵاتی بە 5000 دینار بەڕاستی ئێمە لێرە سوپاسی خاوەن پرۆژەکان دەکەین کە هەڵوێستێکی نیشتمانی یان نوان لەو زلوفەی لە بەشێک لە قازانجەکانی خۆیان خۆش بوون قازانجەکانی کم کردووە بتوانین هێلکە بە نرخێکی گونجاو بداتە دەست هاوڵاتی تەبەقەی هێلکەی دەگاتە دەست هاوڵاتی بە 5000 دینار قازاقی ئەمە نوێنەری ئاسایشی بازرگەکانیشمان لەگەرە نوێنەری ئاسایشی ئابوریشمان لەگەرە بە هیچ شێوەیەکی ڕێگە نادرێتن هێلکە بچێت هاتە ناو پارێزگای هەولێر پڕ نەبێت و هێلکە زیاد نەکا بەڕاستی ئەمە لە ناو پارێزگای هەولێر ڕۆژانە 3200 کارتون ئینتازمانەیە هەشت پرۆژەمانەیە بە هەر هەشت پرۆژە 3200 کارتونمان هەیە ئەمە ڕۆژانە لە شاری هەولێر 2200 کارتونمان پێویستە